ئەم کاتتان باش خۆشحاڵم کە لێرە لە پارێزگای هەڵەبجە و لە ڕۆژێکدا کە بە خۆداچوونەوەیە بۆ باشترکردنی مامەڵەکردن لەگەڵ خانماندا و نەهێشتنی سنووتیژی و حاڵەتە نەخوازراوەکان بەرامبەر بە ئافرەتان خەسیدەی ژنجیانەتان پێشکەشەکەم. ئەی ژن، تۆ شاژوانی فریشتەکانی یەزدانی، ئەی ژن تۆ شاژوانی فریشتەکانی یەزدانی، خۆرمان و ئەستێرە و هەسارەکانی وەستابوون لە چاوەڕوانی بوونی تۆ، تا پەروەردگار تۆی بۆ گەردوون هانی. ئەی پیاو، ژن ئاوە بۆ هەتوانی گیان و جەستە، سەحری جوانیە و بەرامەی هەستە، لایە قەڵمەن و جێی بایەخ و مەبەستە، وەک هەر بەنیادەمێ بە چاو گوێ و دەستە. ئەی پیاو، ژن ئاوە بۆ هەتوانی گیان و جەستە، نەک ئەو ئاوەی دەستی ئەو مەیخۆرەی ئاوێزانی عەرەقە و ساتێکی کەم پێی مەستە. جوانی گەردوون بێژن بەتاڵە، جوانی گەردوون بێژن بەتاڵە، نیشتیمانی بێژن مەحاڵە. سەراسیمای گوڵی باخان نابم، دوای چەند ڕۆژێ سیسە و هەڵدەوەرێ، شەیدای ژنم ڕۆژ لە ڕۆژ زیاتر، میهرەبانی و هەناسەی گەرمی عەتر، نما دەکا و بە باڵامدا هەڵدەگەڕێ، نما دەکا و بە باڵامدا هەڵدەگەڕێ. کام فریشتەی خوا هێندەی ئافرەت پیرۆزە، کام مرۆڤە هێندەی دایک بە میهر و سۆزە، چ عەشقێ لەدایک دەبێ بەبێمێ، هاوڕا بە کەسێ خۆی گێل نەکا و نەفامێ. بڕۆن قورئان ختم بکەن بە مانا، ڕابمێنن لە پەڕەی ئەو کتێبانەوە، بۆ زەمی دابەزیون لە ئاسمانەوە. بڕوانن لە موعجزەی جوانی پەریەکان، لە دیاری یەزدان کە حۆریان ناوە، لە کتێبی فەیلسوفەکان بخوێننەوە. ئەو ساتێ دەگەن جوانیشیان لەگەڵ ژندا، ئەو ساتێ دەگەن جوانیشیان لەگەڵ ژندا، هەر وەک نوقم و شادی و منداڵ بە جەشندا. گەر ئاوێزان بن ژن و ژیان وەک شەبەنی خۆر، جوانی بەرپا دەکەن لەسەر شانۆی ژیندا، جوانی بەرپا دەکەن لەسەر شانۆی ژیندا.